ئەرێ هێواش ماڵە کەمێ سوور لەسەر خۆتان یاری ڕۆڵ گیان. باشە بێم کابرایە لە ماڵ بێ وا 5 مانگە پارەی نەدا بە لە دەرگاکە بدەم بزانم چییە. دەرگا بزان بزانێ کێ یەکێکتان بڕۆن و دەرگا بکەنەوە دەی. حاجی ماهی لەو قسانەی مناڵانماندایە. گوێ خود باوکم لە ماڵە؟ بەڵێ. دە بڕۆ بانگی کە بڕۆ. باوکی ئەوە بانگ کە. کێیە؟ باوکی ئەوە. خوایە ساحێب خانووەکە نەبێ. یا اللە کێیە؟ ڕۆڵەوەت لە ماڵە؟ ئارا باوت لە ماڵە. گوو بە حیشت. باشە بڕۆ ژوورە دی. کاک ڕزگار گیان خۆتی؟ فەرموو فەرموو وەرە ژوورەوە وەرە. وەرە باشی. یاخوا بەخێر بێی. کاک یاسین برا ماقوڵ نییە بە قورئان. ئەی کوا کاکە ئەو کری ئەو کریە بۆ بۆم دانەنا برا. تۆ جارێ با بڕۆینە ژوورەوە دوایی لێی باس. ئەخە برا می ئەچینە ژوورەوە بەس کریەکەم بدەرێ بە چاوەکەم. با بڕۆینە ژوورەوە کاکە زەحمەتت لێ بێ. لا حول ولا قوة الا بالله. بەخێر بێی. کاک یاسین چاوەکەم بە قوربان برام ئەم 5 مانگە پارە نەدا. وەڵا هەقی خۆتە برا بەخوا. کاک یاسین پیرۆز بێ یاخوا ئەم سەلاجەت کڕیوە؟ وەڵا خێرخواز ناردوێتی بۆ چاوە. خێرخواز ناردێتی؟ ئارە وەڵا. دەی ڕەبی خوای گەورە خێریان بنوسێ یاخوا. کورە تۆ جارێ فەرموو با بڕۆینە ژوورەوە با دانیشین دوو قسەی لێ ئەکەین ئیشەڵا. کاک یاسین ئەرێ مناڵم بۆ لە پیسە برا. وەڵای بڵێ چونکە ڕزگار گیان ماوەیەکە خێزانم مردووە و ئیتر بە قورئان منیش کەسم ناخۆ ناکرێ. تاقەتت نیە ناسیحەیە بدەی کاکە. بەخوا پێم ناکرێ چاوەکەم بڵێم چی. پێ ناکرێ کورە برامە بەکەی حاڵ کورە بە بکەی خانوم من خانوم دایە دەستەوە کەی وابوو برا. وەڵای بڵێم چی چاوەکەم. ئێوە سنە چیە لێ تۆ جارێ با بڕۆم دانیشین ڕەحمەتت لێ بێت. ئێ قەی ناکا کورە برام وەڵا ئەوە ماقوڵ نیە بەخوا نە کرێکە ئەدەی کاکە هەر خانووکە من دژ وێ ناکەم. گوێم لەم گرە کاک یاسین پێت زانە مانگە پارەت نەداوە چاوەکەم. ئەم شەو ئەو خانووەم بۆ چۆڵەکەی تێگەی لە من پارەم ناوێ هیچم ناوێ. چاک بە ڕەحمەتت لێ بێ. کاک یاسین تەحەمولم نەما کاکە بەقوران ئەم شەو هەموو هەرچی ئەشیاکان تێ فڕێی دەمە دەرەوە. کورە دا پیاوی چاک بە ڕەحمە بۆ دوو مناڵە بکە کاکە. نایکەم تەواو. باوکی ئەو کێیە؟ کەس نیە چاوەکەم بڕۆن ئەو دیو لەو دیو یاری خۆتان بکەن دەی دە بڕۆن دەی. با ئەو مناڵانەش گوێیان لێ نەبێ کاک یاسین گیان ئەو خانووەم ئەم شەو بۆ چۆڵەکەی بەقوربان. کاک ڕزگار گیان کاکە چاوەکەم ڕەحمێ وەک بە من ناکەی ڕەحمێ بەو مناڵانە بکە. کاک یاسین توێ بەخوا خەڵک یەقەمی گرتوە کاک یاسین. ئەزانم وەڵا ڕاست دەکەی ئەزانم خەڵک یەقەتی گرتوە براکەم بەخوا بڵێم چی کرێخانوی پێ نادرێ تۆ ئەم ماوەیش لەسەرم بوەستە. بەقوربان ئەمشەو چۆڵەکەی. کورە ئاخر بەخوا بەخوا مەجالی تیا برا ڕەحمێ بەو مناڵانە بکە چاوەکەم بەخوا گوێم لێ بگرە کاک یاسین کورە کاکە بێزار بووم پێزانە مانگە پارەت نەداوە برا مەمە چەند کەڕت بێمە ناخنی مانگێک خۆش بووم قەی ناکا دوو مانگ خۆش بووم ئێ کورە کاکە. کاک ڕزگار گیان چاوەکەم تۆ یەک دەقە گوێ لە برات بگرە وەک ڕەحمێ لە من ناکەی ڕەحمێ بەو مناڵانە بکە ئێ برام ئێ کاکە تێگە دە تۆ گوێ بگرە تازە دایکیان مردووە گوناحن ئیستا تۆ بە خان بێ خانوو شوێنمانەکەی وەڵا ئیش و کارم نییە کار و کاسبیم دەست ناکەوێ چاوەکەم نازانم هەوڵ خۆت بدە خانووێ پەیاکە هەوڵ خۆت بدە و تەواو. ئیش و کار نەماوە لە وڵاتە کاکە چی بکەم خورجێ بکەمە سەرما. پارەکە پەیا کەی خێر عەلا خێر پارەکە پەیا ناکەی ئەمشەو چۆڵێ. کاک ڕزگار کورە کاکە ڕەحمی کاک ڕزگار کورە چاوەکە. با چی بکەین بۆ کوێ بڕۆین؟ وەڵا ڕۆڵە گیان بڵێم چی بۆ کوێ بڕۆین ئەم کابرایەوە نەبێ ڕەحم بوو زاڵمانە لە ماڵ دەری کردین هیچ ڕەحمێکی بە ئێوەیش نەکرد ئیشەڵا خوای گەورە دەرۆی خێرمان لێ کاتەوە و شتێک بکاتە خزمەتمان. با زۆری لە. شوێنێکمان بێت. سەرمایە زۆری لە. وەڵا ئیشەڵا ڕۆڵە گیان شتێک خوای گەورە چارەسەرێکمان بۆ دۆزێتەوە با بڕۆین ئیشەڵا شوێنێک دەدۆزینەوە با بڕۆین. دابەزە! ئێوە وازم لێ بێنن! دانیشێنە بۆم دانیشێنە! پارەکانە لە چی نییە؟ هیچ پێ نییە! پارێکم پێ نییە! وازم لێ بێنن! وازم لێ بێنن. باوە چییە؟ ها ئەوە چییە؟ بۆ بۆ هەموو لەو نەفەرە داماوادەن ئێوە لێرە بمێنەوە. ئەرە برایەوە بۆ لەو داماوەکەن کاکە؟ یا بتکوژم ها؟ ڕاست ڕاستم ئەم سە سواڵکەرە کێ هات؟ ئەو سەرسرەیش پارێکی پێ نەبوو. کێ سواڵکەرە؟ ئەسەرە برام ڕۆ بۆ. خۆم ئەزانم چی لێکەم. ڕاکرد. هیچ نەبوو هیچ نەبوو ڕۆڵە گیان باشم بزانم پیاوە چی لێهاتوو. باش سەلامەتی؟ سەلامەتی. باش تۆ باشی؟ تۆ کی؟ تۆ فریشتە بووی تۆ کێ بووی هاتی؟ وەڵا من کەسێکی دەربەدەرم بێ ماڵ و شوێنم ئەلێرانەوە هاتم ئەو غەدرەم پێ قبوڵ نەکرا بە چەند زەلامێکەوە هێرشیان کردە سەر جەنابت. بەڕاستی براکەم تۆ بێ لانی هیچ شوێنێک نییە بۆ مانەوە؟ نارە وەڵا هیچ شوێنێکم نییە. باوکم کۆمپانیایەکی گەورەی هەیە ئەمە چەکی کۆمپانیاکەی باوکمە پارە هەر شتێک پێویست بوو لە خزمەتتام وەرە خزمەت دەکەم وەرە بۆ لای ئێمە گەورەمان کە نازانم چۆن پاداشت وەڵای مەمنونم نازانم چی بڵێم. بەڕاستی من نازانم چۆن پاداشتی ئەم چاکەیە بەمەوە. وەڵای براکەم من لەوانەوە هاتم ئەم غەدرەم پێ قبوڵ نەکرا کە سەیرم کرد ئەم جەماعەتە بە کەوتنە دیگیان تۆ بەتەمان لە تۆ بن ئەم غەدرەم پێ قبوڵ نەکرا عنی من وتم با یارمەتیەکی ئەم پیاوە بەم. بەڕاستی زۆر زۆر سوپاست دەکەم کاک گیان من ئەڕۆم خواحافیز بن. خوات لەگەڵ بێ چاوەکەم خوات لەگەڵ بێ دەستت خۆش بێ خوات لەگەڵ. خوایە گیان شوکر و سوپاس بۆ تۆ خوایە گیان ڕزگارمان بوو ڕۆڵەکان ڕزگارمان بوو ڕزگارمان بوو ڕاست خۆم پارەی تەکسیم پێ نییە کاکە کاکە بۆ کوێ ڕگۆتە پارەی تەکسیم پێ نییە یا الله خوایە گیان خێر بێ خوایە گیان خێر بێ خوایە گیان باشە بێ پارەکە لە ناو خەمساڵەکەمان هەبێ چەکەکە. با دەرگا. باشە ڕۆڵە. یا ڕۆنە بە ساحب خانوەکە نەبێ خەوەکەم نەبێتە ڕاست. کاک ڕزگار گیان خۆتی؟ کاکە یاسین. کاکە وەرە سەرەوە وەرە براکە. خێر بێ یاخوا چاوەکەم. چۆنە دەنگ و باست؟ حاڵ وەزع تۆ چاوەکەم. کاکە خۆ خۆت کردە چۆنی ئەحواڵت؟ دەنگ و باست؟ دەنگ و باست چۆنە؟ دەنگ و باست؟ یاخوا بەخێر بێ دەنگ و باستان؟ خۆشحاڵم خۆ مناڵەکان نەخۆشین بە قوربانم. الحمدلله. چاوت ماچەکەم. سلامەت بی یاخوا. خوا بەخێر بێ کاک ڕزگار گیان. کاک یاسین ئەمە بۆ پەردەی پێوەیە؟ کورە خەم نا کێشەی نییە چاوە. دوێنێ تەلەفۆن بۆت کرد هەڵت نەگرت قسەت کرد بۆت ماوە بێ خەزا بێ یاخوا. وەڵا حەزرەتیشم براکەم بەخوا پێویست ناکات. ماڵ داوا بێ کاک ڕزگار. وەرە بەخوا من لە خزمەتتام. ماڵ داوا بێ یاخوا. کاکە داوای لێبوردنیش نەکەم ئەم ماوەیە کرێ خانووم تاخیر کردووە. کاک یاسین گیان بەقوربانت بم ئەوە هەر کێشە نییە پارە ئەو چوار مانگەش هەر گەردنت ئازاد بێ. برادەرێک مەیە لە سلێمانی خێرخوازە. شتێ پارەی بۆت هاوردووە وتی چی فەقیرێک ئەناسی وتم وەڵای کابراکێ لە خانووکمایە کرێچیە شتێ پارەی داوە دەستم مژێ دەمی. یاخوا ماڵە داوا بە کاک ڕزگار گیان زۆر وەرە مەمنونم بەخوا خوای گەورە بەخوا لە هەتا حەیاتی کەم نەکا ئیشەڵا خوای گەورە ڕزقت زیاتر ئەکا چاوەکەم یاخوا ئەو ماڵەتان بەخوا ئاوا بێ. هەتا لە خانووکەی منا بی من لە خزمەتام کەم و کوڕیەکانی پێ دابین کە جل بۆ مناڵانە بسەنە بەخوا ئەزانم وەزعەکەتیش باش نیە و سێ چوار مانگە گەردنت ئازابێ و. یاخوا ماڵت ئاوا بێ چاوەکەم بەخوا ئیشەڵا ئەدەمەوە بەس با شتێکم دەست کەوێ ئیشەڵا پارەکەم. کورە خوا گەورەیە برام خوا گەورە خوای گەورە ڕزق هەموومان بدا. تۆ با بڕۆینە ژوورەوە چایە شتێک بخۆین ڕەحمەتت لێ بێ. کورە وەڵا ناخۆم بەخوا درەنگە. بێ ڕەحمەتت لێ بێ. درەنگە بەقوربانت بەقوربانت. گیان. ئەو پیاوە ئەم ئامانەتی بۆ هاوردووە ئەو کەم و کوڕیانەی پێ دابی دەم باشە چاوەکەم. ئەی دەستان خۆش بێ خوای گەورە بەرەکەتی تێ خا من لە خزمەتام کاک یاسین. دە ڕەحمەتت لێ بێ مەڕۆ چاوەکەم کاک ڕزگار گیان. بەخوا ئیش بێ ئیش بێ دەستەکانت خۆش بێ. یاخوا بەخێر بێ کاک ڕزگار گیان ئەم ماڵەت ئاوا بێ چاوەکەم بەخێر بێ یاخوا. کاک ڕزگار.